سڵاوتان لێبێ بەڕێزان، لەم ڤیدیۆیەدا باس لەوە ئەکەم ئێمە چۆن بتوانین لە ڕێگەی ژیری دەستکردەوە وەرگێڕان بۆ نووسینەکانمان بکەین، بۆ فایلەکانمان بکەین بە شێوەیەکی professional کە کەمترین هەڵەی هەبێ، ئیتر هەڵەی ڕێزمانی بێ یان ماناکەی بێ. تەبعەن زۆر application مان هەیە، زۆر وێبسایتمان هەیە کە ئەم کارە ئەکەن، بەڵام زۆرینەیان بە پارەن، یانی چەند دێڕێکی کەمت بۆ ئەکا بە خۆڕایی، دواتر داوای پارە ئەکا، داوای ئیشتراک ئەکا. بەڵام لەم بەینەدا ژیری دەستکردێک هەیە کە ناوی DeepSeek ە، نەهەنگە شینەکە ی کۆمپانیا سینیەکەیە کە تا ئێستا 100% بە خۆڕاییە. ئەتوانی لە ڕێگەی وێبسایتەوە DeepSeek بکەیتەوە، ئەتوانی لە ڕێگەی application یشەوە بیکەیتەوە. ئێستا من دێڕێکی ئینگلیزی ئەهێنم یان ڕستەیەکی ئینگلیزی ئەهێنم، ئەمەوێ بیکەم بە کوردی و ماناکەی زۆر بە جوانی بماتێ. بەڵام سەرەتا ئێمە پێویستمان بە prompt ەکەیە. کاتێک DeepSeek ئەکەیتەوە لەم خانەیە box ەکە ئەتوانین نووسین بنووسین. نووسیوە ئەم ڕستەیەی خوارەوەم بۆ وەربگێڕە سەر زمانی کوردی شێوەزاری سۆرانی. تۆ شێوەزارێکی ترت هەیە بۆی بنووسە. نووسیومە با وەرگێڕانەکە professional بێت و لە وەرگێڕانی وشە بە وشە دوورکەوێتەوە. هەروەها وتوومە دوو بژاردەشم پێ با کاتێ بۆم وەرەگێڕ. یەکەمیان بە شێوەیەکی فەرمی بێ نووسینەکە، واتە لایەنی فەرمی پێوە دیار بێ. دووەمیشیان وتومە با سادە و ڕوون بێ، واتە ئێستا کاتێک ئێمە وەرگێڕانەکەمان بۆکە ئەبێ دوو بژاردەمان باتێ و پێشم وتووە ڕێزمانی کوردی لە کاتی نووسینە بپارێزێ، دەستەواژە و سیاغ و ئەو شێوازەی کە زمانی کوردی هەیەتی. ئەمە دێڕە ئینگلیزیەکەیە بەڕێزان، وەرگێڕانەکە ئەبێ بەم جۆرە بێ، لەسەرەوە داواکاریەکەمان ئەنووسین، لە خواریشەوە ئەو دێڕە ئینگلیزیە ئەنووسین کە یان ئەو دێڕە عەرەبیە ئەنووسین یان هەر شتێکی تر کە تۆ مەبەستە بیکەی بە کوردی یان بە هەر زمانێکی تر. ئەمە دێڕە ئینگلیزیەکەیە، ئەمەش داواکاریەکەیە. ئێستا enter ەکەین با بزانین دوو بژاردەکەمان ئەیاتێ. ئەمە لێرە ئەیخوێنێتەوە. باشە دیقەت بەم بەڕێزان، بۆی کردم بە کوردی. ئەمە ئیختیاری یەکەمە، بژاردەی یەکەمە کە بە شێوەیەکی فەرمییە. ئەڵێ ئەو دێڕە ئینگلیزییە ئەمە ماناکەیەتی، زیرەکی دەستکرد گۆڕانکاریی بنەڕەتی لە شێوازی کارکردنماندا دروست دەکات، بەڵام پێویستی بە سەرپەرشتیی مرۆیی هەیە بۆ دڵنیابوونەوە لە وردی و ڕاستیی ئەنجامەکان. زۆر بە جوانی بۆی کردووین بە کوردی. باشە لێرەیا وتومە با سادە و ڕوون بێ، بۆی هەنێ وشە بەکار نەیەنی، وتمە بە دەستەواژەی سادە. زیرەکی دەستکرد شێوازی کارکردنمان دەگۆرێ، بەڵام دەبێت مرۆڤ چاودێری بکات تا کارەکان ورد و ڕاست بن. زۆر زۆر نەتیجەیەکی باشی ئەوینەتێ بەڕێزان. یانی بە بەم quality یە، بەم ئاستە تۆ بە شێوەی 100% خۆڕایی دەستت کەوێ وەرگێڕانەکە بۆ خراپە. ئەو کۆمپانیا و لایەن و ئەو بەڕێزانی کە ئەیانەوێت ببنە خاوەنی agent ی ژیری دەستکرد، بریکاری ژیری دەستکرد بۆ ڕاپەراندنی کارەکانیان. بە نمونە بەڕێزت ئەتەوێت ئیدارەدانی کۆمپانیاکەت خێراتر کەیت، هەنێ لایەنی ڕۆتینی هەیە بیسپێری بە ژیری دەستکرد، ئەوە ئەتوانین بە خۆشحاڵیەوە agent ی تایبەتت بۆ دروست کەین کە هەموو کارەکان پشت بە ژیرەکی دەستکرد دەبەستێ بۆ پێدان مۆڵەت، پێدانی سەماح، شیکردنەوەی داتای کارمەندەکانت، کێ هاتووە کێ نەهاتووە، کێ زۆر ئیشی کردووە، ئەمانە و کۆمەڵێ مواسەفاتی تر بە خواستی خۆت لەسەر داواکاری خۆت ئەتوانی ببیتە خاوەنی agent ێکی تایبەت بە خۆت و کۆمپانیاکەت بەریتە قۆناغێکی باشتر و بەهێزتر کە ژیری دەستکرد بخەیتە ناو جومگە گرنگەکانی کۆمپانیاکەتەوە. بۆ هەر کارێکی لەو جۆرە و بابەتی AI و تەکنەلۆژیا ئەتوانن پەیوەندیم پێوە بکەن لە ڕێگەی social media وە. هیوادارم ئەم ڤیدیۆیەش سوودی هەبێ بۆ هەموو لایەک. کاتێکی خۆش بەخوای گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ.